هاوپەیمانی دەوڵەتی یاسا پێی وایە جموجوڵ و سەردانی لێپسراوە باڵاکانی ئەمریکا بۆ هەرێمی کوردستان ئاماژەیە بۆ بایەخی پێگەی هەرێم بەلای وڵاتانی ڕۆژاواییەوە. ئەمڕۆ هەینی نۆی نۆی 2022 جاسم محەممەد جەعفەر سەرکردە لە هاوپەیمانی دەوڵەتی یاسا ڕایگەیاند هەرێمی کوردستان جێگەی بایەخی ئیدارەی ئەمریکایە. بەڵگەشت بووە سەردانی بەرپرسانی باڵای واشنتۆنە بۆ هەرێمی کوردستان و دیدار و کۆبوونەوەکانیان لەگەڵ لێپرسراوانی باڵای هەرێم. ئەو سەرکردەی هاوپەیمانی دەوڵەتی یاسا ئاماژەی بەوە کردووە ئەمریکا ئەوێ هەرێمی کوردستان پێگەی بەهێز بێت لە ناو حکومەتی فیدرالدا بۆ پارێزگاریکردن لە بەرچەوەندیەکانی خۆی. چاودێران و نووسەران و ڕۆژنامەنووسانیش دەڵێن وڵاتانی ڕۆژاوایی هەرێمی کوردستانی عراقیان بەلاوە گرنگە، چونکە تەنانەت لەسەر ماف و ئازادیە کەسی و شەخسیەکان و ئازادی ڕادەربڕینیش جەخت دەکەنەوە و دەیانەوێ نمونەیەکی جوان بێ. بەرپرسانی باڵا لە ئەمریکا و ئەوروپا لەگەڵ لێپرسراوانی هەرێمی کوردستان کۆبنەوە، هەروەها لەگەڵ ڕۆژنامەنووسەکانیش کۆبنەوە. جەخت لەسەر ئازادی ڕادەربڕین و مافەکانی ڕۆژنامەنووسان و نووسەرانیش دەکەنەوە. ئەمە لە کاتێکدایە ئەو گرنگیان بۆ وڵاتانی دەوروبەر نییە، هەرچەند مەیلی دیکتاتۆریانە بێ لەسەر ماف و ئازادیەکان کەمتر لیان دەپێچنەوە، بەڵام لە هەرێمی کوردستان نوێنەرانی وڵاتانی ڕۆژاوا دێن لەگەڵ ڕۆژنامەنووسان و بەرپرسانی هەرێمی کوردستان وەک یەک کۆبنەوە و دەیانەوێت نمونەیەکی جوانی دیموکراسی لە هەرێمی کوردستان دروست بکەن. بۆیە پەستانێکی زۆریان لەسەر بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستان داناوە. با شێوازێک پاڵیان پێوە دەنێن بۆ دنیایەکی باشتر و کراوە و دیموکراتی لە چاو جیانەکەی دەوروبەریاندا. با شێوازێک سیاسیەکانی عراق هەست بەو جیاوازیە دەکەن.